بپی ئامارەکانی بەڕێوەبەرایەتی گشتی چاکسازیەکانی هەرێم 3450 کەس بە تاوانی ئەنجامدانی تاوانی جۆراوجۆر لە چاکسازیەکانی هەرێمی کوردستان زیندانی کراون. ساڵی ڕابردوش 2074 کەس لە یاسای لێبوردنی گشتی سودمەند بووە. ئەحمەد نەجمەدین بەڕێوەبەری گشتی بەڕێوەبەرایەتی چاکسازیەکانی هەرێمی کوردستان لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا ڕایگەیاند لە یاسای لێبوردنی گشتی 2074 کەس سودمەند بووە کە 1688 سزادرا و ئازاد کراون و ئەوانەی تریش سزاکەیان کەم کراوەتەوە. 345 سزادراویش لە خولی مەشقی پیشەیی بەشدار بوونە و 794 سزادراویش مۆڵەتیان پێدراوە بۆ ئەوەی سەردانی کەسوکاریان بکەن. ئێستا لە هەرێمی کوردستان نزیکەی 3450 سزادراو هەیە لە ناو چاکسازیەکان و هەروەها ئەو خزمەتگوزارانە کە پێشکەش ئەکرێن بۆ ئەوەیە کە ئەو کەسەی کە دێتە ناو چاکسازیەکان ئامادە بکرێ بۆ گەڕاندنەوەی ناو کۆمەلگا کە دەمز ئەکرێتەوە لەگەڵ کۆمەلگا کەسێکی بەرهەمهێن بی کەسێک بی کە زەرەری نەبی بۆ کۆمەلگا. تەنها لە ساڵی 2018 794 مۆڵەتی سزادراوەتە سزادراوەکان لە چاکسازیەکانی هەرێمی کوردستان و هەروەها هەر بۆ ئەوەی کە پەیوەندیە خێزانیەکە بەردەوام بیت ئەو سزادراوانەی کە مەشمول نین یاخود بڵێن یاسا ڕێگا نێداوە کە ئەوانە مۆڵەتیان پێ بدرێ ئەوانە ژوانگە خێزانی هەیە خلوەی شەرعی کە خێزانەکانیان دێتە لە ماوەیەک لەلایەن ئەمینێتەوە بۆ ئەوەی ئەو پەیوەندیە خێزانیە و خۆشەویستە درێژی پێ بدرێ بۆ ئەمە تەنها لە ساڵی 2018 2688 ژوانگە خێزانی کراوە لە ناو چاکسازەکان. لە ماوەی ڕابردوودا 280 کەیسی تیرۆر لە چاکسازی ژنان و نەوجەوانانی هەولێر بە بڕیاری دادگا داخراوە. بەڕێوەبەری گشتی چاکسازی ژنان و نەوجەوانانی هەولێریش دەڵێت بەشێک لەو کەسانە لەلایەن دادگا ئازاد کراون و ژمارەیەکی شیان حکومەکەیان تەواو بۆ و ئازاد کراون. ژمارەی سزادراوی ئافرەتوان کە بە مادەی تیرۆر دەستگیر کراون 4 ئافرەتە و ژمارەی ڕاگیراویشمان حالی حاضر لە ئافرەتان 4 ئافرەتە. ژمارەی ئەو کەیسانەی کە ئازادیش بووینە تا ئێستا کە کەیسی تیرۆر بووینە لە ماوەی ڕابردوو تا ئێستا 280 کەیسمان ئازاد بووە لەڕێی هەم دادگای تەمیزەوە هەمیش لە ڕێگای ئەوەی کە حکومەکانیان تەواو کردێ لە نێو چاکسازی. کۆی گشتی ژمارەی کەیسی تیرۆریش ئێستا حالیان لە چاکسازیەکەی ئێمە وەکو چاکسازی ژنان و منداڵانی هەولێر 88 کەیسە. لە تەواوی چاکسازیەکانی هەرێمی کوردستان 266 زیندانی کراو هەیە کە لە قۆناغەکانی بنەڕەتی و ئامادەیی دەخوێنن. 40 سزادراویش لە پەیمانگاکان و زانکۆکانی کوردستان دەخوێنن. 10369 کتێب لە نێو بەڕێوەبەرایەتی چاکسازی گەورانی هەولێر لە ماوەی یەک ساڵدا خوێندراونەتەوە. قوتابخانەمان هەیە لێرکوانە لە بنەڕەتی تاکو سێ کۆلێش کە تاکە چاکسازینە لە عێراق. ئێمە 21 قوتابیمان لە زانکۆی هەیە لە بەشە جیاوازەکان و لە قۆناغە جیاوازەکان. 140 قوتابی لە ناو بەڕێوەبەرایەتی چاکسازی گەورانی هەولێر لە خوێندن بەردەوامن. هەر بەپێی ئامارەکانی بەڕێوەبەرایەتی گشتی چاکسازیەکانی هەرێم بەشی زۆری ئەو کەسانی لە چاکسازیەکانی هەرێم زیندانی کراون لەسەر تاوانی کوشتنە. هاوکە 160 کەسی ئێرانی و تورکی و سووریش لە چاکسازیەکانی هەرێم لەسەر تاوانی جۆراوجۆر زیندانی کراون. هەروەها لە ماوەی ڕابردوودا زیاتر لە 100 سزادراو کە خەڵکی ئێران بوونە ڕادەستی حکومەتی ئێران کراونەتەوە و 10 سزادراویش ڕادەستی هەرێمی کوردستان کراونەتەوە کە ئەوانیش دانیشتووی هەرێمی کوردستان بوونە. وەلی سەلیم، کەناڵی ئاسمانی پێم، هەولێر.